گەلی کورد بەردەوام بە دوای مافەکانیەوە بووە، ڕەنج و خەبات و قوربانی و خوێنێکی زۆریشی لەو پێناوەدا بەخشیوە، بەڵام وەک پێشمەرگە و شۆڕشگێڕەکانی سەردەمی خەباتی شاخ دژ بە ڕژێمی فاشی بەعسی عێراق خۆیان باسی دەکەن، لە کاتێکدا کە خەباتیان بۆ مافی گەلەکەیان کردووە، هەرگیز بیریان لەوە نەکردۆتەوە کە پێشێلکردنی ئەم مافانە بەم شێوەیە بەردەوام بێت و بە دەستی دەسەڵاتێکی کوردی ڕۆژانە چەندین دۆسیەی پێشێلکردنی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان تۆمار بکرێت. بڕیاردەری لیژنەی مافی مرۆڤی پەرلەمانی کوردستانیش پێشێلکردنی مافەکانی مرۆڤ لە کوردستان بە ئاستێکی مەترسیدار ناودەبات. ئەوەی ئێمە هەستی پێیەکەین پێدەچێ بەرەو مەترسیدار بڕوات، چونکم بەڕاستی هەم هاوڵاتیان هەم شەقام هەم بەڕاستی گەر دیراسە بکەی بۆ نمونە توندوتیژی زیاد بووە، کوشت و کوشتار زیاد بووە، مافەکانی مرۆڤ ئەمنیەتی پارێزراو نییە، هەموو ئەمانە کە لە چوارچێوەی مافی مرۆڤە بەڕاستی ئێمە درکی پێ ناکەین، بۆ نمونە ئارامییەک یا حقوقی ئینسان یا حقوقی مافی مرۆڤ پارێزراو بێ، بۆیە بەڕاستی دەڵێم نائارامییەکی زۆر لە هەرێمی کوردستان دا هەیە و مافەکانی مرۆڤ لە هەموو مافە ئاسایی و یاسایەکانی خۆی بێبەش کراوە. چالاکوانێکی مافەکانی مرۆڤیش جەخت لەوە دەکاتەوە، لە هەرێمی کوردستان پێشێلگاری گەورە تۆمار دەکرێت، دیارترینیشیان گرتن و ڕاوەدوونان و دەستگیرکردنە بەبێ یاسا و فەرمانی دادوەر. ئەوەی کە بە دیاریکراوی لە ماوەی ئەم ساڵی ڕابردووە هەبووە 2019 ە، بەداخەوە لە ئاستێکی مەترسیدار بووە، بە تایبەت کۆمەڵێک پێشێلکاری ڕوویاوە کە پێشێلکاری مەترسیدارن، لە سەروو هەموویانەوە گرتنی ڕۆژنامەنووسان و گرتنی خەڵکی تر بەبێ ئەوەی کە مواجەی هەبێت و تەنانەت پارێزەرەکانیشی بیبینن کە ئەمە پێشێلکاریی مەترسیدارە، بەڵام لە هەرێمی کوردستانا ئەوەی کە ئەمساڵ بەدیمان کردووە وەکو وتم لە سەروو هەموو پێشێلکارییەکانەوە گرتنی خەڵکە بەبێ مواجە و بەبێ دیدار. لە ماوەی ڕابردوودا پەرلەمانتارێک ئاشکرای کرد، پرۆسەی بێسەروشوێنکردن لە هەرێم بەردەوامی هەیە. ڕێکخراوە نێودەوڵەتیەکانی مافەکانی مرۆڤ لە ڕاپۆرتەکانیاندا چەندین جار باسیان لەوە کردووە، لە زیندانەکانی هەرێمی کوردستان لە ژێر ئەشکەنجەدا دانپێدانان لە دەستگیرکراوەکان وەردەگیرێت، دەشڵێن، دەستگیرکردنی هەڕەمەکی بوونی هەیە، بە تۆمەتی تیرۆر چەندین کەس لە زیندانەکانی هەرێمی کوردستاندا بەبێ دادگایەکی دادپەروەرانە لە زینداندان. بەپێی دوایین ئامارەکان زیاتر لە 600 کەس لە شەڕی ناوخۆ بێسەروشوێنن و نە چارەنووسیان دیارە و نە ئێسک و پروسکەکانیان بە کەسوکاریان دەدرێتەوە. فەرمانبەران مووچەکانیان دەفەوتێت، قوتابیان لە قوتابخانەی وێران و سێدەوامی دەخوێنن و منداڵی بەرپرسانیش لە قوتابخانەی تایبەت و زانکۆ بەناوبانگەکانی ئەمریکا و ئەوروپا بڕوانامە بەدەست دەهێنن. نەوەکانی داهاتوو لە ئێستادا لە بازاڕ ئیشی سەخت دەکەن و منداڵی بەرپرسانیش لە وڵاتان خەریکی گەشت و گەڕان و سەفرەن. دەرچووانی زانکۆ و پەیمانگاکان بە بڕوانامەی بەرزەوە کەمێکیان خەریکی کرێکارین یان لە چاوەڕوانی دامەزراندندا بێکار ماونەتەوە، زۆرێکیش سەری خۆیان هەڵگرت و ڕێگەی هات و نەهاتیان گرتە بەر و لەو ڕێگەشدا سەدان کەس بوون بە خۆراکی ماسییەکانی دەریای ئیجە. بەڵام نەوە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان هەر لە ئێستاوە ئامادەکاری دەکەن کە پاش باب و باوانیان دەسەڵات بگرنە دەست. ئەمانە مشتێکن لە خەرمانی ئەو پێشێلکاریە زەقانەی کە بەرامبەر بە هاوڵاتیان لە هەرێمی کوردستان دەکرێت لە کاتێکدا سەرخان و ژێرخانی داهاتە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.